بینەران، ژیان پەیوەندیا مروڤیە بوێ ئاخا لسەر دژیتن. ژیان ئەزموونە ب خۆشی و نەخۆشیان ڤە و چاوانیا سەرەدەریێ دگەل کەسێن دەردورێ خو. هەمی دەمان پرسیار دهێتە کرن ئایا مروڤ ژیانێ ئاڤا دکەتن یان ژیان مروڤێ ئاڤا دکەتن؟ هەتا چ راددەی مروڤ دشێتن کەسەکێ کاریگەر بیتن د ژیانا خودا؟ دگەل مەدا بن داکو چەندین بیر و بوچوونێن وەڵاتیان وەرگرین. دیتنا تە بۆ ژیانێ چییە؟ سەبارەت بە ژیانی خۆم زۆر گەشبینم، زۆر واقعبینم بە ژیانی خۆم، بەڵام بارودۆخ وای کردیە کە هەندێک جار ڕەشبینیم بەرامبەر ژیان، ئەو بارودۆخی ئێستا کە دروست بووە. گەنها یعنی ئازریان لە ژیانی خۆم زۆر گەشبینم و یعنی زۆر بە گەشبینی سەیری ژیانی خۆم دەکەم. ژیانێ تو چ فێر کری؟ چ فێر بووی د ژیانا خۆدا؟ وەڵا زۆر شت، ئەو ڕۆژێک کە تێیدامە، ئەو ڕۆ کە دروست بوویمە ژیان فێری کردیمە، کە ئەو چەند ڕۆژانەی کە پێدا ڕۆیشتمە، ئەو ڕۆژگارێک کە پێدا ڕۆیشتیمە، ئەو ڕۆی نیشانی من دا و تا گەیشتیمەتە ئەو ڕۆ. مروڤ ژیانێ ئاڤا دکەتن یان ژیان مروڤێ ئاڤا دکەتن؟ مرۆڤ ژیان ئاوا دەکا بە تاکید، چونکە مرۆڤ دروستکەری هەموو شتێکە لە واقعی ژیانی خۆیدا و هۆکارەکە لۆ دروستکردنی ژیانی خۆی و لۆ خۆشکردنی ژیانی خۆی و خۆشکردنی دەوروبەری خۆشی. باشە چاوە ژیانا خۆ ئاڤا دکەی لەسەر چ ئەساس؟ لەسەر ئەو بەرنامەی ژیان کەوا دایدەنێ کە تا چەند باوەڕ بەو بەرنامەی ژیان تێ کەوا دایدەنێ و باوەڕ بەو شانەی خۆت هەیە، باوەڕت بە خۆت هەیە کە دەیکەی. دیتنا تە بۆ ژیانێ چیە مامە؟ بخێر بی، بەیانی باش، بخێر هاتنە نەورۆزا گەلێک بتون دنیایێ، Özellikle Newroza miletê Kurd pîroz dikim, bimbarek dikim. Gele pîroz, gele Newroza bibînin înşallah. Wele jiyana dinyayê elhemdülillah jiyana ewil ew e ku Xwedê em Müslüman çêkirine. Ew baş e, İslam dînekî zor baş e. Em jî anagorê wî hereket dikin, anagorê wî jiyana xwe tîne cî de. Elhemdülillah çok şükür jiyana me baş e. Em me hebû jî dîtiye, tinebû jî dîtiye, me xweşî jî dîtiye, nexweşî jî dîtiye. Me hemû tişt dîtiye elhemdulillah, şükür be ji Xwedê re. Em hatine vê rojê re, ev roj zaf xweş e, dinya gelek xweş bûye. Yanî çi bêjim, dinyayê de hemû tişt heye, rehetî heye. Însanetî heye, hemû tişt heye, serkeftin heye. Tu gihiştiye vê temenê, tu çi fêr bûyî di jiyana xwe de? Wele di jiyana xwe de ez du tişta fêr bûme. Yek însanê qenc fêr bûme, gele dîtiye însanê qenc dinyayê de, wan re hevaltî kiriye, wan re biratî kiriye, li hemû dinyayê geriya me, li Ewropayê hemû geriya me. Feqet însanetî, jiyana xweş bes di dewletê îslam de hene, bes dewletê me de heye, li warê me de heye, cihê me de heye. Belê. Tu xelkê kî vê? Em xelkê Wanê me. Wan qeza Erdîşê. Belê. Jiyana vê re digel ya wêrê çawa ye? Tu çawa dibînî jiyana vê re digel wêrê? Wele jiyana vira jî baş e elhemdulillah, ya wira jî baş e. Tabî vira hinek vira azadî ye. Elhemdulillah çok şükür vira azadî ye. Ji wî vira ji Tirkiyeyê baştir e ji bo me. Em dixwazin her wext serkeftî be ji bo vira. Her wext ji vê derê vira azadî çêbe, biratî çêbe, aştî çêbe. Aştiya Newroza bütün gelê Kurd bi aştiyê derbas be, bi başî derbas be, bi xweşî derbas be. Em ewî hêvî dikin. Dîtina te bo jiyanê çi ye? وەڵاهی ژیان هیچ مانای نیە لە کوردستان هیچ ژیان سبەین دی و ئێوارە دەچی سبەین دی و ئێوارە دەچی ئەوە ژیانی ئێمەیە هیچ گۆڕانکاری نییە. تو نەشێ گۆڕانکاریەک پێخێت ناو ژیانیان خۆدا؟ بە پارە دەکرێ بە ژیان دەکرێ بە شتێک کە دەکرێ بەس ئەتو هیچ مانایەکی نییە هیچ شتێکت نییە تاکە گۆڕانکاری بکەیت گۆڕانکاری لەسەر چ شتێک هەر کاسپێکەیە هیچ کە نییە. دیارە تۆ گەشبین نینی دژیانە. گەشبین کورە دەمێکەوە لە نەوەتێکەوە دەرێ گەشبین بن ئەوە 2017 تۆ هەر کارەبات نیە ئاو نیە غاز نیە نەفت نیە هەموو مشکلت هەر هەیە گەشبین چی ئەوە حکوومەتەکە گەشبین نیە من گەشبین بم. مرۆڤ ژیانی ئاڤا دکەتن یان ژیان مرۆڤی ئاڤا دکەتن؟ بەخۆی مرۆڤ ژیان ئاڤا دەکا بەس بە چ بە ئەوەی پێر بە گروپ دەکرێت نەک بە یەک کەسی بە یەک کەسی ئەمن ناتوانم هیچ بکەم ئێستا ناتوانم هیچ شتێک بکەم ئەگەر کەسێکم لەگەڵ بێت دەتوانم شتێک بکەم. بۆ؟ بۆ ناتوانی؟ ناتوانی پلانەکەی دانی ژیانا خۆ باشتر و خۆشتر بکەی؟ ئێ پلان بە چی دادەنرێت؟ پلان دەبی حەتمە یەکێک یان لە پشتت بێ یان یەکێ دەستت بگرێ. ئەتوو کەس ناتوانی پلان بۆ خۆی دانرێت. یەک کەس بە تەنێ ناتوانێت. کارەی تە چیە؟ کارم کاسبی لە چ زاتی. بەلێ. ژیانەتە پێ خۆش نیە؟ بەخوا الحمدللە دەبی شوکری خوای بکەین بۆ زناوە. ژیان هەر وەکی خۆیتی. سبەین دێنە ئیشێ ئێوارە دەچین ئەوە ژیان. ژیان خۆش و ناخۆشە خۆشی تێدایە و ناخۆشیش تێدایە بە نسبەتە من بە نسبەتە من حیاتم هەمووی ڕابردووم فەقیری بووە ژیانم بە تەلەباتی خیندیتم بە عەمەلاتی ئێی بە فەقیری بە هەژاری قوتابخانەم تەواو کردیە کولیەی شوڕتەم تەواو کردیە خیندیتم تەخەروجم کردیە هەبوون و نەبوونیشم دیتیە خۆشیشم دیتیە و ناخۆشیم دیتیە بەڵام لە پاش ئینتفازەی نۆهەتەکان ناخۆشی بوو گرانی بوو نەبوو عسار اقتصادی بوو لەسەر کوردستان. تو گەهشتیە ڤێ تەمەنێ تو چ فێر بووی د ژیانا خۆدا سەبر چ وەک چ تو فێر بووی؟ بەرێ من زۆر تەحەمولم کردیە زۆر زۆر تەحەمولم کردیە زۆریش لە ژیان ناخۆشیم دیتیە لە جنوبی عیراق لە کوردستان لە پێشمەرگاتی لە حەیاتم عەمەلە بوویمە ئیشم کردیە کولیەی شورتەشم خەلاس کردیە. باشە تە تە بخۆ ژیانا خۆ ئاڤا کریە یان ژیان تۆ ئاڤا کریە؟ وەڵاهی عالەم وەختی خۆی فەقیر بووە. فەقیر بووە مستەفید نینە ئەمە لەو حکومەتەی تێدەگەی ئا لەبەرئەوەی ئیشمان کردیە و کفاحمان کردیە و خواردیتمان بەڵام مندارەکانم پێ ڕاگەیشتیە یەکەکیان مقەدەمی شورتەیە یەکەکیان مهندیسە بە فەقیری بە هەژاری. تو د ژیانا خۆدا چ فێر بووی گەهشتی ئەڤ تەمەنە چ فێر بووی؟ من وەختی خۆی فەرمانبەر بووم لە بەڕێوەبەرایەتی کشتوکاڵی بەڕێوەبەرایەتی گشتی کشتوکاڵی سلێمانی بەڕێوەبەری کارگێڕی بووم و شارەزایەکی زۆرم هەیە لەبارەی تەعدیلکردنی مووچە، بڕوا ناکەم لە کوردستانە زەلام هەبێ بەقەی من شارەزا هەبێ لەبارەی تەعدیلی مووچەوە و شارەزایەکی زۆرم هەیە لەبارەی کارگێڕیوە و وەختی خۆشی کەوا من مەکتەبم تەواو کردووە، عدادی تجارەم تەواو کردووە، یانی بازرگانیم تەواو کردووە، ئامادەی بازرگانیم تەواو کردووە. و 43 ساڵ و 5 مانگ و 8 ڕۆژ خزمەتم هەیە و زیاتر لە 50 شکر و تەقدیرم هەیە. چ فێر بوویت ڤان هەمی ساڵاندا چ فێر بووی د ژیانا خۆدا؟ دەربارەی ژیانی من هەر ئیدارە فێر بووم، ئیدارەکی شارەزایەکی زۆر هەم، دەربارەی محاسبە ژمێریاری شارەزایەکی زۆر هەم و خەبیری محاسیبینم لە مەحکەمەی هەولێر لە سەرۆکایەتی سەرۆکایەتی دادگای هەولێر. بەڵام ئیشم نییە، بەس ئیشم نییە، هیچ ئیشێکم نییە، یانی یەکێکە نەناسن دایان نانێن. تو د ژیانا خۆدایا ڕۆژانە شەخسی تو چ فێر؟ ڕۆژانە ئێستا حالیەن فێر وەختی خۆی من کە هەر کاسپیم کردووە لە تەمانی حەوت ساڵیمەوە کاسپیم کردووە تاکو ئێستا مستەمڕ بووم لە ژیان لە کاسپیە لەبەرئەوەی کەوا کاتی خۆی ئێمە باوکمان نەبووە بە کاسپی پەروەردە بووین خۆمان پێگەیانووە. ژیان وەڵاهی برێم چ ژیانی دەربارەی چ یانی کو یانی چۆن باسی چ ژیانێک لۆ بکەم باسی وێ وەم بخۆم لێرە ناژیم لە دەرەوە دەژیم بەس ژیانەکە لێرە زۆر سەختە ئەمن هاتمەوە بە زیارەتەکی وەختی هاتیمەوە بەس ژیانەکە لێرە دەبینم زۆر سەختە یانی وەڵاهی ژیان لێکوانە وەچ پێم گۆتی سەختە سەختەکەی ئەوەیە لێکوانە کەمی مەعاش بێ بێکاری بێ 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 هەرە بێ قانونی دەبینم جادەی لەو شوێنانە زۆر شت وا دەبینم. بەلێ تۆ لە دەرەوە دژی ژیان وێرێ چاوایە؟ وەڵا ژیان لەوێ بە قانونە بە یاسایە یاسا لە هەموو شتێکی بەسەر بەرزترە یانی ئەوەیە مشکلەکە لەوێ دەرێ هەموو شتێک بە قانون و بە یاسا و بە ڕێز ڕێزکەی خۆی گرتە ئەمە فەرقێکی زۆرمان هەیە لەگەڵ وێندەرێ. گەهشتیە ئەڤ تەمەنە چ فێر بووی د ژیانا خۆدا؟ لێرە یان لە دەرێ؟ وەڵاهی لێرانە ئەمە بدایە لێرە بڕێک فێر بووین ئێستا لەوێ دەرێ زیاتر فێر بووینە باسی تەحەمول تەحەمول یانی لەوێ تەحەمول هەموو شتێک بە تەحەمولە هەموو شتێک باس ئەوەیە بە نیزامە هەموو شتێک بە. دەچی هەر شوێنێکی یانی دەبینی دەچێ شوێنێکی یانی بەسڕەیە کەس سڕەی کەس ناخوا کەس حەقی کەس ناخوا ئەوەیە مشکلەکە. مروڤ ژیانێ ئاڤا دکەتن یان ژیان مروڤی ئاڤا دکەتن؟ ئەخە مرۆڤ پێویستە یانی مرۆڤ کە تەمەشای ژیان دەکات دەبی مرۆڤ حەقی لەو ژیانەی وەگریتن بستە هەر شوێنێکی فکر لەو یانی ئەو بستە هەر شوێنێکی لەوێن دەرێ بزانە ئەو ژیانە چۆنە و چۆن دەسوڕێ و چۆن دەڕوا دەبی عەقل لەو شوێنەی کە لێی دەژیتن. ژیان چاوا دبینی؟ وەڵاهی ژیان لە کوردستان برێم نیم چەند خۆشی هەیە خاسەن لە هەولێرێ بێ مشکلەیە بێ ئاژاوەیە بێ حساب کردنی تە بێ هەموو شتەکە بەس ئەوەندێ ناوی چی بڕە کاسبیەکە کەم بووە ئینسان بابرێن بابرێن ئینسان کە کە گوزەرانی باش نییە بێ ئیشیە بەس هەتا حەدە شێر باشە وڵاهی لە هەولێر زۆر باشە یان لە هەولێر ژیانێکی خۆشە و باشە ئیش و کارەکە دەسوڕێ بەیان دێ مەحتەم نابی. گەهشتیە ئەف تەمەنە تۆ چ فێر بووی دژیانا خۆدا؟ وڵای لە ژیاندا هیچ فێر نەبوومە هەر ناخۆشیمان دیتیە لە عەسکەری بگرە هەتا هەتا گەیشتمەوە عومرێ ماوە خۆش بووم کە کوردستان ئازار کە چاوەڕێ خۆشترمان دەکرد بەس بە عەکسەوە سوڕاوە بڕەک. باشە مروڤ ژیانا خۆ ئاڤات کەتن یان ژیان مروڤی ئاڤات کەتن؟ وەڵاهی مرۆڤ ژیانی خۆی دەتانێ مرۆڤ تانی ژیانی هەم کەسەشی بگۆڕیتن ئیسان تاکە شخصێک دەتانی ئیسانی هەم کەسەشی بگۆڕیتن سەکردەک بی با بڵێن پارێزگایەک بی لە هەولێرێ لە هەر شارەکانی دیکەش بیت. تو شێ ژیانا خۆیا بەرێ تو بزڤڕینی؟ کو تێنەگەشتم پرسیارەکە. ژیان ناگەڕێتەوە ڕابردوو ناگەڕێتەوە بەگە دەبێ ئەمە هەوڵ دەین ئەوی پێش ئەمە باشتر بکەین ژیانی پێش ژیان کە ڕۆی ناگەڕێتەوە عمر کە ڕۆی ناگەڕێتەوە. بەلێ ئەو تشتێن ڕابردوو ڕوویدان دەتانی یانی نوکە بکەی هەوڵک بدەی. ڕابردوو هەموو ناخۆش بوو ئەمە تەمان ئەمە دەمانەوێت باشتری بکەین ژیانەکە ئی ڕابردوو لە تەمەنی من ڕابردووم هەموو ناخۆشی ماندیت بە جیلی ئەلعان دەتانن باشتر بکەن ئەمە عەسکەری ماندیت ناخۆشی ماندیت فیراری ماندیت دەبەدەری ماندیت بەس ئەلعان جاحێری ئەو زەمانەیە لە جیلی پاش 91 هەتا ئەلعان لێرکانە دەبی ژیانێکی خۆشتر بەنە سەری. ژیانێ چۆن دبینی؟ ئەزانی ژیانی چۆن دەبینم؟ ئەمن لە تەمەنی خۆم ئەوەندە ژیانم زۆر پێ خۆش بوو تامم لێ گرتیە لە شۆڕشی ئەیلول لە شێستەکان هەتا حەفتا و چاری ئەوەندەمان پێ خۆش بوو زۆر بە یادوگاری و بە دلەکی خۆش کەوە بیرم دێتە درم پێ خۆشە خۆشترین نەخۆشترین شت بوو لە ژیانمدا شۆڕشی هەرسی هینانی شۆڕشی ئەیلولی گەورەی مەزن. گەهشتیە ئەو تەمەنە چ فێر بووی دە ژیانێدا؟ لە ژیانێدا ئەمن لە پاشەوە ئیدی لە ژیاندا خەیاتیم کردیە لە خەیاتی ئەوی لە خەیاتی هەموو نوع جلکەچی فێر بوومە لە خەیاتیدا هەموو نوع جلکەچی بەرە هەتا نۆهەت و پێنج و شەش و ئەوانە هەتا نزیکەی دوو هەزاری بازاری خەیاتی زۆر زۆر باش و خۆش بوو زۆر درمان لەسەر خەیاتی بوو لەسەر بەزەغوین بەس لە پاشی وەزعەکە بەرەو ناخۆشی چوو بازار نەما شێوە جولا ئیدی زەوقما لەسەر خەیاتی نەما بەت خۆم زەوقم لەسەر خەیاتی نەما وجا بەوەی درم خۆش نییە درم خۆش نییە. ئا ئەوجا بەرە دەربارەی کوردایەتیش ئەمن درم ئێستا بەوەی خۆشە کە کورد ئەو هەموو ڕەنج و ماندی بوونەی دایە، بە حەقیقەت بەوەی نارحەتم کە ئەوڕۆ هەندەک وەزعی دەبینم ئەو وەزعانەم پێ خۆش نیە هەر وەکی شاعێری نەمر ڕەحمەتی خوای لێ بێ کە دەرێ کوردی ئێمە نەزانن و پاشکەوتوون پێکەوە ئاگر و پوشونەوتن بەڵام ئەگەر بێت و دەستی ئێکتر بگرن وەک ئەسکەندەر دونیا دەگرن. وەک ئەسکەندەر جا ئەمن پێم خۆشە دەستی یەکتیر بگرن بار نەجاتیان بی ڕزگار بن لەژێر ئەو وەزا ناخۆشەی یەک ڕوو لە غەرب نەبێ یەک ڕوو لە شەرق نەبێ یەک نەچتە سەر دارێ ئیدی لە دارێ بێتە خوارێ کورد هەر کوردە مادەم هەر کورد بی ئەوجا چ ڕەشە چ سۆرە چ هەر کوردە ئەما لە یەک قات بین لە یەک خاشین لە یەک وەتەینە بەرێ ئەمەل هەیە لەبەر ئەوەی وەختی خۆی ئەو شاعێرە کە گۆتی، بەعسم لۆ کرد ئەوجا گۆتێ کابرای مەگریە لە سایە ڕەحمەتی ڕەحمان. ئەمن ئومێدم بەوێ گۆتی ئەمیرێکمان ما لە کوردان ئەگری ئەچیتە دوێ هەتاکو تاران و هیندوستان ئەمن بەوی درم خۆشە ان شاء اللە. د ژیانا خۆدا چ فێر بووی؟ گەشتی ئەو تەمەنە چ فێر بووی د ژیانێدا؟ وەچی چ یانی ئیش لە ئیش لە چ؟ لە ئیش لە شەخسی لە هەر چ هەر لە هەر چ بیتم. نازانم وەچی چ فێرم یانی ئەم ئیش لە گچکەیەوە لە مەکتەبێ بووم پاشان ئیشم دەستم بە خەیاتی کردێ ئیشی خەیاتی دەکەمە تێ ئێستا و لە ژیانیشم زۆر مرتاحم و چەنێ تا خەیاتی کریە؟ والله لە مێژە لە شێست و دووەوە ئەمن خەیات ئەر لە شێست و دووە دەستم بە خەیاتی کردێ و خەیاتمە تێ ئێستا. بەلێ تە بخوا ژیانە دانایە یعنی تە تە خاست تو خەیاتیە بکەی؟ یعنی بە دلی خۆم بووە هەر بە دلی خۆم ئەگە بە درم نەبایە نەمدەتانی ئیشەکەی بکەم. ویستم لەسەری بووە یعنی لێ فێر بوومە فێرە ئەو ئیشەی بوومە ئەو ئیشەشم کردیاتە ئێستا زۆریش لێ پێم خۆشە یعنی لێ مرتاحم. مرۆڤ ژیانا خۆ ئاڤا دکەتن یان ژیان مرۆڤی ئاڤا دکەتن؟ چۆن دبینی؟ چۆن تێناگەم یعنی؟ مرۆڤ ژیانا خۆ ئاوا دکەتن یان ژیان مرۆڤی ئاوا دکەت؟ ژیان مرۆڤی ئاوا دەکات. ئەدی ژیان ئەوە ناکە مرۆ هەر دەڕوی و دەڕواتن ژیانی دەڕواوە نیە ئەدی. د ژیانێدا تۆ چ فێر بووی؟ لە ژیان فێری هەموو شتێک بوومە وەکو ئەو ئەو پیشەیەم کە دەکەم وە زۆر شت کەش. بەڵێ بەڵێ ڕازیمە. مرۆڤ ژیانا خۆ ئاوا دکەتن یان ژیان مرۆڤی ئاوا دکەت؟ حەتمەن مرۆڤ ژیانی خۆ ئاوا دەکات چونکە هەر شتێک کە بتەوێ دەبیت بەدەستی بینی هەوڵی بۆ بدەی. ماندووبوونی پێ بکەی ژیانی خۆت ئاوا دەکەیتەوە. بەلێ تۆ ژیانێ چاوا دبینی؟ وەڵاهی ژیان لێرە زۆر خۆشە بەڕاستی خەڵکی کوردستان ژیانێکی خۆشیان هەیە هەموو ئارامن بەنسبەت خێزانی ئەوانە حەلاقەت زۆر بەهێزە لە کوردستان وەک شوێنی تر نییە مرۆڤایەتی هەیە بەڵێ لێرە خەڵک هەر کەسێک بزان ژیانی خراپە خەڵک زۆر یارمەتی دەدا حتا خانویان بۆ دەکەن خێرخوازەکان بەڵێ. بەلێ تۆ گەهشتی ئەو تەمەنە لە ژیانتا تۆ چ فێر بووی؟ وەڵاهی ئەمن زۆر دەرس فێر بووم لە ژیانم یەک ئەوەیە بەزەیی بە خەڵک داهاتن خۆشەویستی لەگەڵ خێزان لەگەڵ دەوروبەر لەگەڵ جیران دوای هاوکاریکردنی خەڵک ئەوانەی کە پێویستن زۆر هاوکاریان دەکەین دەستی خەڵکی غەریبیش زۆر دەگرین ئەمە لێرە کە خەڵکەکی غەریبە دێتە ئێرە وەکی سووریە وەکی ئێرانیە وەکی ئەو عەرەبانەی عێراقن زۆر یارمەتیان دەدەین دەستیان دەگرین. ئینسان چۆن دەتانیت کەسەکی کاریگەر بیتن د ژیانێدا؟ ئینسان دەبی یەکەم جار خۆی تەکمیل کە ئینسانەکی ڕۆشەنبیر بی لە ڕووی سەقافەتەوە بەقوەت بی ئەوجا دەتوانی کاریگەری لەسەر خەڵکی دی هەبی و ژیانی خۆی تەکوین کە ئەگەر لە ڕووی ڕۆشەنبیریەوە بەهێز نەبی لە ڕووی ئاینەوە بەهێز نەبی لە ڕووی نیشتیمان پەریەوە بەهێز نەبی ئینسانەکی بەقوەت نابی. باشە مرۆڤ ژیانی ئاڤا دکەتن یان ژیان مروڤی ئاڤا دکەت؟ بەخودای مرۆڤ دەبی ژیانی دروست کا ژیان مرۆ ژیان ئەتوو ئەگەر لەگەر ژیان بڕۆی هەردەم لە دوای بەس ئەگەر مرۆڤ تێ بکۆشی هەوڵ بدا لە ڕووی زانستیەوە لە ڕووی پیشەییەوە لە ڕووی ژیانەوە لە ڕووی ئاما خۆ ئامادەکردن بۆ ئەو ڕۆژانەی کە دێنە پێشت ئەتوو ژیان بەڕێوە دەبەی. ژیان چۆن دبینی؟ ما دائیمەن ژیان ئەمن بە بە خۆشی دەبینم چونکە ئێمە بەڕاستی زیاتر احتیمال لەسەر دەستی خۆمان دەکەین بۆیە دائیمەن هیوامان بە ژیان هەیە هیوا بڕ نینە لە ژیان و هەر هەر ژیانەش ئەگەر تو هیوا بڕ نەبووی مانای دەتوانی لەسەر بەردەوام بی بەلا بەلای من ئەو کاتی ژیان ڕادەوەستێ چۆ تو هیوات نەبی. گەهشتیە ئەف تەمەنە چ فێر بووی د ژیانێدا؟ زۆر شت زۆر شت وەکو ڕۆشنبیریکردنی نەفسی خۆمان دروستکردنی حەز و ئارەزوەکانی خۆمان مەسەرەن لە بواری ئیشەکەی خۆمان دەستی خۆمان دەتوانین کەسانی ئەوانەی کە هێشتان فێری ئەو شتەی نەبوون نەتانی فێریان بکەین ئەمەی نەکا بەڕاستی دەتوانین ئەو کەسانە فێر بکەین کە ژیان چۆنە و چۆن بژی و. ژیان بەرنامەیە و دەی بەرنامەت هەبی لە ژیانی خۆت دائیمەن ئەتوو بە بەرنامە ئیش بکەی بزانی و بزانی لۆ چ دەژی. مرۆڤ ژیانێ ئاڤاد کەتن یان ژیان مرۆڤی ئاڤاد کەتن؟ خۆی مرۆڤ لەسەر دنیایە دائیمەن ئەو کە دەژی ئەویش پابەندە بەوەی کە ژیان دروست کا و ئاوەدانی بکاتەوە. بە قوربان. ئەو پارچە نایەش بۆ تۆ لێ دەدەم ئەو لاوکەش بۆ تۆ ئەوە پێشکەش بە تەلەفزیۆنی بادینان و تۆ پێشکەش بە تایەتەوە. ژیان چۆن دەبینی چاوە بڕێ چیتن ژیانەکە؟ وەڵا ژیانە من الحمدلله خۆشە ژیانە من لەسەر ئەوەیە ئەمە چەند ساڵە تقریبا 15 ساڵ دەبی خەریکی ژیانی ئەو گوڵ گوڵزارەینە الحمدلله باشە و بەڕێوە دەچی. دڤان چەند ساڵاندا تۆ چ فێر بووی د ژیانا خۆدا؟ وەڵا ژیانی ئیمە الحمدللە چەند ساڵە لەخوا بەزیاد بی باشە هەر لەگەر ئەوانە دەڕۆین ژیانی مە چونکە هە فەلاحەتی بووە لەگەر ئەو گوڵ و گوڵزارە دەڕۆین باشە الحمدللە باش لەخوا بەزیاد بی. ژیانە تە چاوە بڕێڤە چیتن؟ بەخوای ژیانی ئێستا هەندەک زەحمەت بووە لەبە ئەو قەیرانە ئەو شەڕە زۆر زۆر یعنی تەسیری کرد لە وەزعی ملەتەکەش ینی مرۆڤەکانی ئێرە ئێستا زۆریان بێ ئیشن زۆریشان وەزعیان باشە لێرە گلیان نیە لێرە ئەنی جارێ مایە ینی ئەگەر بەحسی ئەوروپای بکەی مەسەرەن ئەوروپا زۆر فەرقی هەیە لەگە ئێرەی. تۆ خەڵکێکی ڤێی؟ ئەمە خەلکی هەولێرم. یانی تۆ لە هیچ لە ئەوروپا ژیای؟ بەڵێ بەڵێ. ژیان لوێرێ چاوە پڕێڤە چیتن دگەل هەرێما کوردستانێ چاوەت بینی؟ بەخوای لەوێ فەرق دەکە تەبعەن ئەوێ دەر هەندەک نیزام و شتێ لێرە لێرە ملەتەکە بەخۆی نیزامەکەی دانە نایە جارێ بەخۆی ئەگە بەخۆی لە ئەگە نیزامەکەی بکەن بە خۆیان دەتان نیزامەکەی چاکەن یعنی مرۆڤ دەبی ڕێزی یەکدری بگری لە هەموو شتەکی یعنی لە گەورە و گچکەوە بگرە. باشە تۆ لە کوردستان چ فێر بووی و لە دەرەوە چ فێر بووی؟ بەخوای لە دەرەوە ئەم بەڕاستی بەخۆم شەهادە و شتم هەیە خیندیتم لەوێندەر زۆرم خیندیە ژیانم بە خیندن خەلاس کردیە بەس ئێستش لێرە یانی ئێستا هەر لە چێن دەر ئەو شتانە نەمایە تەعینات و شتی واش زەحمەت بۆ لێرە یانی ئەو ئیشێک کە تو لە خەیاڵی خۆتە ئەو ئیشت پێ ناکرێ زەحمەت وابزانم دەبی ئەتو ئیشەکی بکەی حەوڵ دەی ئیششکە بکەی یانی ئەوها لە بۆ ژیانی خۆت بەڕێوە ببەی. ژیانی خۆی شەخسی تو چ فێر بوویت لێرە؟ ئەو بۆ ماوەی چەند ساڵە تۆ لێرەی تو چ فێر بوویت ڤێرە؟ یانی ژیانی بەشەری. وەڵاهی نیزامەکە نیزامەکە زۆر تەسیر دەکە ئەوە نیزامەکە زۆر مهمە نیزام دەبی چابیتەوە یعنی ملەتەکە دەبی بەخۆی خۆی چاکاتەوە. مرۆڤ چاوە چێتن کەسێکی کاریکەر بیتن کاریگەر بیتن د ژیانا خۆدا. یعنی ئەگە ئیش بکاتن وەنیە؟ بەخۆی لێرە بەخۆی هەر کەسە ئیشێکی دەکە لێرە هەر کەسە بە شتێکی خەریکە لێرە. یعنی هەر کەسە بە ئیشێکی خەریکە لێرەش. و هەیە ناڕازیە لە ئیشی خۆی بەس مەجبورە کابرا ئیش کاتن دەرێ من با ژیانی خۆم بەڕێوە ببەم یعنی ئەو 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 ژیانەکە ئەو هالیاتێ ئێستا. ژیان زۆر خۆشە تەبعەن ناخۆشی تێدایە لە هەمان کات بەس ژیانیش ئینسان هەموو شتێکی دەبینی ئەوجا بگرە لە مەسەلەن لە ئەوە کاسبیە ئەوە خیندنە ئەوە کوردایەتی ئەوە مەسەلەی ناخۆشیەکانیش ئەو فترەی زۆر ناخۆشیمان مەسەلەن دیت ئەو شەڕ و ئاژاوە ئەو شتانە ڕووی لە کوردستان کردو و هەروەها بۆ نمونە یعنی ئەو مەسەلەی ئەو ئاوارە بوون و خەرک یعنی زۆر شت دەبینی کاتی خۆشی ئەمە ئاوارە بووین شتی ناخۆش دەبینی شتی خۆشی دەبینی لە کاریگەری لە ژیانەوە کریە؟ تەبعەن زۆر ئەدی شتی لێ فێر بووینە ئەو کاتی ئێمە ئاوارە بووین شت فێر بووین ئەو کاتی من بە تەمەم بووم یعنی 18 ساڵان بووم تەبعەن ناخۆشیمان دیت کە هاتینەوە خۆش بوو پاشان کوردستان ڕزگار بوو زۆر زۆر خۆش بوو لە پاشان ئەو جارە ئەو داعشە هات مەسەلەن ئێستا خەڵکی موسروە ئاوارە دەبی تەبەن هەر ناخۆشە خۆشیەکەش ئێستا کوردستان ئازادە و خۆشە و هات چوو هەیە و دنیای دەتوانی بچی سەفەرکەی دنیای ببینی خۆشی و ناخۆشی دایە ژیان. مرۆڤ چاوا چێت کەسەکێ کاریگەر بیتن د ژیانا خۆدا؟ چۆن یانی؟ یانی کاریگەر بیتن د ژیانا خۆدا جیهێ خۆ دەست نیشان بکەتن بۆ خەلکێک دیار کەتن من ئەوەمە یانی سەرکەفتن. وەڵا ئەوجە لە زۆر ڕوانگە هەیە لەوانەیە هەیە لە مەسەلەن لە مەجالی خیندن هەیە لە هونەرە هەیە لە ئەوەیە هەیە لە سیاسیە لە ئەنواع یانی خەڵک دەتوانێت خۆی ئیسپات بکە کە من هەم ئەوجا هەر یەکە بە ئەوەی خۆی یانی بە هەیە بە کاسبیە هەیە بە سیاسەتە هەیە بە مەسەلەن بۆ نمونە بە خیندنە بە پزیشکێکی باشە یان ئەندازیارێکی چاکە یان مامۆستایەکی چاک هەم هەریەکە دەتوانی لە مەجالی خۆی خۆی ببینتەوە. Li dumahiyê jî bînerên hêja û xweştivî gihiştîne dumayka xeleka vê heftiyê ta heftiyeka dî û babetekî dî ji bernameyê derbirîn bimînin bi xêr bi xatra hewe.